سەرەتا بەخێراتنی بەڕێزتان ئەکەین، گەورەتان کردین کە هاتن بەسەرتان کردینەوە. ئێمە وەک لقی شارەزووری ڕێکخراوی ڕۆشنایی دڵ ئەمڕۆ هەستاوین بە کردنەوەی دەورەیەک بە دروشمی ئەوەی کە تەکنەلۆژیا و داهێنانی نوێ هاوڕێی هەمیشەیی ژیانمانن. ئەم خولە مامەڵەکردنە لەگەڵ دەنگا، مامەڵەکردنە لەگەڵ ئەو داهێنان و بەرنامانەی کە فراهەم کراوە، دەستەبەر کراوە لە جیهانا بۆ کەسانی نابینا و کەمبینا لە سنووری پارێزگای هەڵەبجە. ئەمڕۆ کە دەورەمان کردوێتەوە بە بەشداربوونی نزیکەی 20 لە ئەندامەکانمان خولەکەمان کردوێتەوە و ئەمڕۆ دەست بەکارە بین لە خولەکە. واتە ئەم دەوری کە کردومانەتەوە بۆ تا مانگی یەکی نۆ ئەخایەنێ. ئامانجیشمان لەوەیە کە ئەو کەسانی کە نابینان یاخود کەمبینن و لە کاتی مامەڵەکردنی، واتە ئەو کەسانەی کە کەم ئەبینن، کە مامەڵە لەگەڵ مۆبایلە ئەکەن چاویان عەزێتی ئەبێ ناتوانن مامەڵە بکەن، مەبەستمانە کە لە ڕێگەی دەنگەوە ئەو زەخت و لۆدەی کە لەسەر چاویانە نەیهێڵن، واتە ئێمە مەبەستمانە لە ڕێگەی دەنگەوە سەرجەم ئەو بەرنامانەی کە تایبەتمەندن بە مۆبایلەوە و تایبەتمەندن بە کۆمپیوتەرەوە تا ئەگاتە بەکارهێنان و مامەڵەکردن لەگەڵ ژیری دەستکرددا لەم خولەیا باسەکرێت. وەڵا بۆ ئەم خولە هاتووم کە موبایل بەکار بێنم لە ڕێی دەنگیەوە. وەڵا ئێستە هەر بە هاکەزای بەکارێنم بەس زۆر چاک نیەوە کە بە هاکەزای بەکارێنم چون کاتی ئێمە ناکەم بینین زۆر ناڕەحەتە بۆ ئێمە بەس دەستخۆشی لە مامۆستا چالاک ئەکەم کە ئەم هین خولەی بۆ کردوینەتەوە بۆ جەماعەتێکین لە ڕێی دەنگیوە فێرمان کات. لە ڕێی دەنگەوە بۆ ئێوە باشتر و ئاسانترە؟ بەڵێ لە ڕێی دەنگەوە بۆ ئێمە زۆر باشتر و ئاسانترەکە. بە شێوازێکی ئاسایی عەزیەتی چاوتان ئەیات؟ شێوازی بە شێوازەکەی تر زۆر عەزیەتی چاومان ئەیات.